سلاوتان لێبێت بینەرانی زاری کرمانجی محەممەد ئامۆکەیم بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتانم لە پێچەکانی سپیلک بەرەو ئاراستەی سۆران گەشتیار و خەڵکێکی زۆر لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان بەو پێی من چەند خولەکێکە لێرە وەستاوم قەرەباڵغێکی زۆر لەم شەقامە هەیە بە ئاراستەی سۆران و گەشتیار خەڵکی تر هەموو مەبەستیانە ئەمڕۆ ڕوو لە ناوچە گەشتیارەکانی سنووری دارایی سربەخۆی سۆران بکەن. ئەمڕۆ دومین ڕۆژی جەژنی ڕەمەزانە لێرە پۆلیسی هاتوچۆی هەریریش سەرقاڵی ڕێنمایی و ئەوەن کە ئاسەنگی هاتوچۆ لە ڕێگای سپیلک دروست نەبێت دیمەنی ئێستای پێچەکانی خوار پێچەکانی سپیلکەوە گوتم چەند خولەکێکە لێرە وەستاوین قەرەباڵغی هەیە هەم لە لۆفەکان هەمیش لێرە و گوتم پۆلیسی هاتوچۆش سەرقاڵی ئەوەن کە ڕێنمایی بدەنە شوفێران و ئاستەنگ لێرە دروست نەبێت. بۆیە ئەوان لە هەردوو ڕۆژی جەژنی ڕەمەزان پۆلیسی هاتوچۆ کە سەربەبنکەی پۆلیسی هاتوچۆی هەریرن لێرە سەرقاڵی ئەوەن کە ئاستەنگ دروست نەبێت. پێشتریش بەڕێبەراتی گەشت و گوزاری سۆران ئاماژەی بەوە کردبوو کە ئامادەکاری تەواو کراوە بۆ ئەوەی کە گەشتیارێکی زۆر ئەگەر کەش و هەوا لەبار بێت ڕوو لە ناوچە گەشتیارەکان سنووری دارایی سەربەخۆی سۆران بکەن. بەڵام دوێنێ باران بوو و بەیانیش هەندێ باران هەبوو بەڵام لە ئێستادا کەشوهەوا تۆزێ باشترە هەر بۆیە چاوەڕوان دەکرێت دوای نیوەڕۆ گەشتیارێکی زۆر ڕوو لە ناوچە گەشتیارەکان سنووری دارایی سەربەخۆی سۆران بکات و بەڕێبەراتی گەشت و گوزاری ڕەواندزیش ئامادەکاری کردووە لە باڵەکایەتی بە هەمان شێوە لە مێرگە سۆر و ئەو گەشتیارانەی کە لە باشوور ناوەڕاستی عێراق دێن زیاتر ڕوو لە ناوچە گەشتیارەکان سنووری ئیدارەی سەربەخۆی سۆران دەکەن. بەو پێی ئیدارەی سەربەخۆی سۆران ١٨ ناوچە گەشتیاریەکانی سنووری پارێزگای هەولێر پێک دێنێ هەر بۆیە هەموو ئەو گەشتیارانە بۆ پشوەکانی جەژن ڕوو لە ئیدارەی سەربەخۆی سۆران دەکەن. دیمەنی ئێستای چوارڕیانی سپیلکە کە قەرەباڵغی هەیە لێرە وەک گوتم پۆلیسی هاتوچۆ سەرقاڵی ڕێنمایین کە شوفێران پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ بن و ئاستەنگی هاتوچۆش دروست نەبێت لەبەرەوەی هەموو ئەو ئۆتۆمبیلانە ئێستا بە ئاراستەی لە هەولێرەوە بە ئاراستەی سۆرانەوە دێن بۆیە دەبێت پۆلیسی هاتوچۆ لێرە بێ بۆ ئەوەی ئاستەنگی هاتوچۆ دروست نەبێت. ئەگەر ئێستا و کارم دیوانەکان پێشان بدات پۆلیسیشان دەداتە ئەوانەی کە ئەوانە دەمەوێت ئاماژە بەوە بکەم پۆلیسی هاتوچۆی سۆرانیش و بنکەکانی ڕەواندوز ئەو پۆلیسی فریاکەوتن دوێنێ و ئەم ڕۆژ و تا کۆتا ڕۆژی جەژن ئەوانیش لە سنووری دارایی سەربەخۆی سۆران هاوشێوەی پۆلیسی هاتوچۆی هەریر و قەندیل سەرقاڵی ئێشگری دەبن لە شەقامەکان بۆ ئەوەی ئاستەنجی هاتوچۆ دروست نەبێت. پۆلیسی هاتوچۆ ماوەی ئەو 4 ڕۆژە بە درێژایی هەمویان خراونەتە حاڵەتەی ئامادەباشی بۆ ئەوەی خزمەتی هاوڵاتیان بکەن لە شەقامەکان. بۆیە هەمیشە پۆلیسی هاتوچۆش ڕێنمایی بە شوفێرانە دەکا پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ بن بۆ ئەوەی ئاستەنجی هاتوچۆ دروست نەبێت.
جموجۆلێکی زۆر لە پێچەکانی سپیلک هەیە وە گوتم گەشتیارێکی زۆر ئەمڕۆ وەک پێشبینی دەکرا کە ڕوو لە ناوچە گەشتیارەکانی سنووری دارەی سەر بەخۆی سۆران بکەن لە بەیانیەوە کەمێک پێشێستا پۆلیسیات سۆ باسی لەوە کرد کە ئەوان لە کاشمێر هەشتەوە لەسەر ئەم ڕێگان قەرەباڵغیەکی زۆر هەیە زۆربەی گەشتیاری باشوور ناوەڕاستی عێراقەوە خەڵکی تری هەرێمی کوردستانیش بە مەبەستی جەژنە پیرۆزە سەردانی خزم و کەسەکانیان دەکەن ئەمە بوو کۆی ئەم دیمەنانە وە گوتم لە چوارڕیانی سپیلک کە دەکەوێتە خوارد پێچەکانی سپیلک.